وە خەیر لە قەومێکیشا نییە حەزیان بە نەسیحەت نەبێ، ڕقیان لێ بێ. ئەمڕۆ خەڵکێک بەخوا زۆری ڕق لە نەسیحەتە. تۆ یعنی نەسیحەت یەکێڵی کاکە تۆپ مەپەرستە، 1 ملیۆن جوێنێ لەسەر تۆپ پێیە. وەلا ئوبەرا لەسەر تۆپ دامەنێ، 1 ملیۆن جوێنێ لەسەر تۆپ پێیە. بۆیە بەڕاستی ئینسانە بێ ئاگادار بێ، ئەگەر خۆی پێویستی بە مەوعیظە بوو کەس نەبوو بیکا، خۆی بڕوا دیراسە بکا و بخوێنێتەوە، مەوعیظە لە کتابی ئەڵڵا و لە سوننەتی ڕەسوڵ اللە وەرگرێ صلی اللە علیه وسلم. هەر کەسێکیش نەسیحەتی کرد پێی خۆش بێ، ئامۆژگاری بۆ نار پێی خۆش بێ. عومەری کوڕی خەتاب ئەفەرمێ، لا خیر فی قوم لا یقبلون النصیحە ولا خیر فی قوم لا یتناصحون ما بینهم. خیر لە قەومێکا نییە لە نێوان خۆیانە ئامۆژگاری یەکتر ناکەن. لە ڕیوایەت ترا هاتووە، یأمرون بالمعروف وینهون عن المنکر، فەرمان بە چاکە ناکەن و قەدەغەی خراپە ناکەن. وە خەیر لە قەومێکیشا نییە حەزیان بە نەسیحەت نەبێ، ڕقیان لێ بێ. ئەمڕۆ خەڵکێک بەخوا زۆری ڕق لە نەسیحەتە. تۆ یعنی نەسیحەت یەکێڵی کاکە تۆپ مەپەرستە، 1 ملیۆن جوێنێ لەسەر تۆپ پێیە. وەلا ئوبەرا لەسەر تۆپ دامەنێ، 1 ملیۆن جوێنێ لەسەر تۆپ پێیە. بە خەڵکەڵی کاکە دوای عەلمانیەت مەکەوە کوفرە، 1 ملیۆن جوێنێ لەسەر ئەو کوفرە پێیە. نەسیحەتیان خۆش ناوێ. طبعا قەومی کافر و خراپ نەسیحەتیان خۆش ناوێ. باشە، هود بە قەومەکەی فەرموو، ونصحت لكم ولكن لا تحبون الناصحين. من نەسیحەتم کردن، ڕیسالاتی ئەڵڵاهم پێ گەیاندن. بەخوا ریسالەی حیزبم پێ نییە بۆ بێنم، بەخوا ریسالەی شێخی خۆمم پێ نییە بۆ بێنم، بەخوا ریسالەی دنیا و پارە کۆکردنەوە و مەنسەب و دەسەڵات بەدەستهێنانم پێ نییە بۆ بێنم، ریسالەی ئەڵڵایە پێ هێناومە بۆت. ئێ بۆ تۆ ئەو نەسیحەتانە و خۆش ناوێت؟ یا قوم لقد ابلغتكم رسالات ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين. ئەی قەومەکەمەوە، ریسالاتی ئەڵڵایە، پەیامەکانی ئەڵڵایە، من بە ئێوە یەگەیەنم و ئامۆژگاریتانەکەم، بەڵام ئێوە لەبەرەوەی باوەڕتان بە ئەڵڵا نییە، کێشەکەتان لەگەڵ ئەڵڵایە. ولكن الظالمين بآيات الله يجحدون. بەهۆی ئەوە ڕقتان لەم نیشە، چونکە ئەگەر باوەڕتان بە ئەڵڵا هەبێ ئەزان من پەیامی ئەڵڵاتان پێگەێنم، وەگەر ئەڵڵاتان خۆش بێ لەوە منیشتان خۆش بێ، بەڵام چونکە باوەڕتان بەو نییە لەوە ڕقیشتان لە منە. ئەمە قسەی پێغەمبەران بووە و ئەمە قسەی هەموو صالحەکە تا وەکو ڕۆژی قیامەت، کاتێک کە نەسیحەت و ئامۆژگاری و سەلاحی لێ وەرناگرن.